بەسام و بەترسە، ڕقی لە من و لە تۆیە، دوژمنی هەموو مرۆیە، بۆ ئێمە وەک تەڵەیە، دەستکاری کەی هەڵەیە، بە هەڤاڵانە دەبێژە هەر جێیەک. ئاسۆ ئاسۆ. بەڵێ سۆما. ئێوارە دێ یاری بکەین؟ نەخێر. بۆچی؟ من دەچمە ماڵی داپیر و باپیرم. بۆچی خەمباری؟ من ناچمە ماڵی داپیرە و باپیرم. بۆ؟ لەبەرئەوەی ئەوان سەفەریان کردووە. ناتوانی بۆ مۆبایل قسەیان لەگەڵ بکەی؟ نا وەڵڵا. بە دایکت بڵێ ئەی چیتەوە ماڵەوە قسەیان لەگەڵ بکە بە سەد و سوڕان. باشە بزانم چۆن دەبێ. من خواحافیز من ڕۆشتم بای بای. ئای چەند خۆشە ئەو دەستە ماڵی داپیرە باپیرەی هەموو هەفتان بەڵام من ناتوانم بچم خۆزگەم بە خۆی. سڵاو کچی من بەخێرێیەوە داوەرە ماچێکی سۆما سۆما. سۆما کچە جوانەکەم بەخێرێیەوە. ئەوە چییە؟ لۆ دڵت توندە؟ هیچ نییە. وا دیارە لە مەکتەبێ شەڕت کردووە. نەخێر. دەرەجەی کەمت هێناوە؟ نا. ئەی چییە کچە جوانەکەم؟ باشە کەواتە داپیرە و باپیرەی ئێمە سەفەریان کردووە، ئەی بۆچی بە موبایل و سەوت و سوڕە قسە ناکەین؟ کچی من واز لەو شتانە بێنە، خواردنێکی زۆر خۆشم بۆ دروست کردی، هەستە با بڕۆین نانی بخۆین باشە؟ نەخێر واز ناهێنم هەتا جوابی ئەم پرسیارانە نەدەیتەوە من ناڕۆم لێرە، یە خواردنیش ناخۆم، دەی مۆبایلەکەت دەربێنە با بە سەوت و سوڕە قسە بکەین. کچە جوانەکەم شتێکت پێ دەڵێم بەس نابێت دڵت توند بێ باشە؟ باشە دەی بیڵێ. داپیرە و باپیرەت سەفەریان نەکردیە. ئەی کەواتە چیان لێ هاتووە؟ ئەوان لەسەر ئەو دنیایەی نەماون. چی؟ بەڕاستە؟ کەواتە ئەوان مردوون؟ بۆچی دایە؟ بۆچی هەتا ئێستا ئەو شتانەت لێ شاردوومەتەوە؟ ئەوە کچە جوانەکەم دڵمان نەدەهات پێت بڵێین. بۆچی ئەی دڵتان دەهات دڵم توند کەن؟ بۆچی پێتان نەگوتم ها؟ وەڵا نا ناخۆم هیچ ناکەم دەی وازم لێ بینن نا. سۆما سۆما کچی من یەک دەقە وەرە. بەخێر بێی سەرچاو بەخێر بێی سەرچاو لە خزمەتدام چاوەڕێتم بەخێر بێی سەرچاو خواحافیز خواحافیز وەرە کەریم وەرە. بەڵێ ئامۆزا. ئێستا کۆمپانیا مۆچی بە عیلۆ پاک دەکەیەوە تێگەشتی؟ بە چاوان. لۆ مێوانمان دێ؟ کورە مێوانمان دێ خەڵات خەڵات. خەڵات چێیە؟ کورە نازانی خەڵات چێیە؟ ناوەڵا. کورە خەڵات سێی بەشی ئەو کۆمپانیای ئیویە شریکمە شریک تێگەشتی ئێستا؟ ئێ تەخوا پێم بلێ ئەوەم قەت نەدیتیە ئەو لێرێ. کورە بەخوا توش زۆری دەرێ پەک کورە تو خەڵاتی ناناسی ئەدی وەختی خۆی لە غورفەی ئەولای دانیشتبوو. وەڵڵاه ڕاست دەکەی لۆ ئامۆزا ئەو خەڵاتە کارمەند بوو لێرە یان شریکت بوو؟ وەڵڵا تێناگەم یەکجاری کورە ئەوە سێی بەشی کۆمپانیای ئیویە ئیوی شریکمە شریکم دە بڕۆ ئەوەندەی مەرێ بڕۆ ئیشەکەی خۆت بکە بڕۆ وەی بەچاوان بڕۆ دەی. بەچاوان بەچاوان. سڵاو. کەنار گیان کو گیانەکەم. ئەو کچەشت بەک خۆت کەللە ڕەقە. وەرە بزانم وەرە چ بوو وەرە چ بووە لەبەر چ کەللە ڕەقە؟ هیچ ئەمڕۆ پێم وت وتم داپیرە و باپیرەت مردینە. ئەی باشە کا داک و بابی من مردیە؟ وازم لێ بینە وەرە بزانم وەرە وەرە بزانم کەنار. وازم لێ بینە دڵزار. باشە تو لۆ بەو کچەت کوو کا داک و بابی من مردیە. دەنگت نزم کە، ئەوە لە کێوە تۆ وەها بوویە پیاو دەنگت لەسەر من بەرز دەکەی؟ کەنار بکە لە ڕێ ئەو خوایە داک و بابی من کا مردیە، ئەتو لەبەر چ بەو منداڵەت گۆتیە داک و بابی من مردیە؟ کچەکەم واز ناینێ بزانە داک و بابی تۆ شێتن نەفسیاتی تێک دەجێ مەجبور بووم ئەو شتەی بڵام. کچێ کەنار ناوی خوای بینە تو لە خوای ناترسێ کا داک و بابی من شێتە. گوێم بدەیە دڵزار سۆما بەس شک بکا دایک و بابت زیندینە بەخوا بە گیانی ئەو تاقە کچەم دەڕۆم تەڵاقت لێ وەردەگرم سۆماشت لێ دەستێنە بەسە. کەنار.